الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. السلام علیکم و رحمة اللە. بەڕێزان خۆشحاڵم لە ڕامان بێمەوە خزمەتتان بە مەبەستی ڕەزامەندی رب العالمین و هیوادارم ئێوەی ئازیز سوودی لێ وەربگرن. بەڕێزان پێکەوە دەچینە خزمەت سوڕەتی القارعە. سوڕەتی القارعە سوڕەتێکی مەککیە. گرنگترین تەوەر کە تێیدا باس کرا ئەوەیە کەوا باس لە ناخۆشیەکانی ڕۆژی قیامەت دەکا و باس لە حاڵی خەڵک دەکا لەو ڕۆژەدا حاڵیان کووە. بسم اللە الرحمن الرحیم القارعە بەڵێ بەو شێوەیە سوڕەتەکە دەست پێ دەکا القارعە کە بێگومان ناوێکە لە ناوەکانی قیامەت. القارعە لە قەرع هاتیە واتە لە کاتی نەفخی سوڕ لەو کاتانەدا هەندە بەهێزە ئەو دەنگە لە نەفخی سوڕدا ڕاست لە چێنەرە واتە بە دەنگەکەیدا لە کاتی نەفخی سوڕ دڵ و دەروونی خەڵکی ڕادەسلەچێنی، القارعە، ئینجا دەفەرمی، ما القارعە؟ چوزانی قارعە چیە؟ قارعە چیە؟ وما ادراک ما القارعە؟ لە بۆ گەورەکردنی قەزیەکە خوای گەورە سبحانە وتعالی دەفەرمی، القارعە، ما القارعە؟ قارعە چیە؟ وما ادراک ما القارعە؟ ئەتوو چوزانی القارعە چیە؟ ئەتوو چوزانی القارعە چیە؟ دیارە کاتێک کە دەفەرمی وما ادراک واتە یەکەم کەس کە پێی مخاتەبە پێغەمبەری صلی اللە علیە وسلم، ئینجا هەموو کەسێک کەوا قورئان دەخوێنیتەوە یان دەبیستی ئەتوو چوزانی القارعە چیە؟ قەزیەیەکی زۆر گەورەترە لەوەی ئەتوو تەسەوری دەکەی کەوا هاتنی ڕۆژی قیامەتە، هاتنی ڕۆژی قیامەتە، ئیتر هەر کاتێک وما ادراک هاتبی لە قورئانی پیرۆز لە دوای ئەوە خوای گەورە بەیانی ئەو قەزیەی کردیە، بەڵام وما یدریک هاتبی ئەوا خوای گەورە وەڵامی نەدایتەوە، وما یدریک لعل الساعە قریب، بەڵام باسی نەکردە لە دوای وما یدریک کاتەکەی کەنجینە، بەڵام لە دوای وما ادراک خوای گەورە بەیانی ئەو حاڵەی کردیە، حاڵی خەڵکی لەو ڕۆژەدا کووە. ئینجا لێردا دەفەرمی، یوم یکون الناس کالفراش المبثوث، لەو ڕۆژەدا کاتی کەوا القارعە دێ، کاتێک کەوا نەفخی سوڕ دەکرێ، ئیتر باس لە نەفخی سوڕی دووەم دەکاتن، یوم یکون الناس کالفراش المبثوث، طبعا بە نەفخی سوڕ یەکەم ئەوەی زیندیە هەمووی دەمری، پاشان موددەیەک هەیە ئەوجا نەفخی سوڕی دووەم دێ، کەوا پێیان صلی دەفەرموون لە بەینی ئەو دوو نەفخەیە 40 هەیە، ئایا 40 ڕۆژە، 40 مانگە، 40 ساڵە، اللە اعلم، ئیتر لە نەفخی سوڕ لە کاتی دووەمدا ئەو ڕۆژە هەر هەموو ئەوانەی مردوونە خوای گەورە زیندیان دەکاتەوە، یوم یکون الناس کالفراش المبثوث، لەو ڕۆژەدا خەڵکی لە قەبرەکانیان دەردەچن، بەڵام بە چ شێوەیەک، کالفراش المبثوث، وەکو ئەو پەپوولە کچکانەی کەوا پەرش و بڵاو دەبنەوە، ویجهەتیان دیار نییە، پەرت دەبن، کالفراش المبثوث، وەکو واحیدی دەڵێ، بەوەی کەوا ئەو وردە پەپوولانەی کەوا عادەت و تەبیعەتیان وایە لە دەوروبەری ڕووناکییەک کۆدەبنەوە، ئیتر لە ناو یەکتری تێک دەئاڵێن، ویجهەتیان دیار نییە، ویجهەتیان دیار نییە، ئیتر لەو ڕۆژەشدا کاتێک کەوا خەڵکی لە قەبرەکانیان دەردەچن و زیندی دەبنەوە بە فەرمانی رب العالمین لە کاتی نەفخەی دووەم، بەو شێوەیە خەڵکی لە زۆریدا و هەروەها بۆی کەوا هەریەکی ڕووی لە ویجهەتێک و لەلایەک کردیە و تێک ئاڵاینە وەکو ئەو پەپولە کچکانەی کەوا لە دەوروبەری ڕووناکی کۆدەبنەوە. پاشان باس لە حاڵی چیاکان دەکا، ئەو چیای کەوا پتەوترین دروستکراوی خوایە سبحانە وتعالی لەسەر ڕووی زەوی، دەبی حاڵی ئەو چیایانە کوو بی؟ ئینجا دەفەرمی وتکون الجبال کالعهن المنفوش، واتە ئەو چیایانە وەکو خوریەک، خوریەک تەشی کرابی ئینجا پەرش و بڵاو بیتەوە، خوریەک تەشی کرابی، ئەو چیایە بەهێزانە با بڵێم بەو شێوە لاواز دەبن وەکو خوریەک تەشی کرابیتن ئەوجا پەرش و بڵاو بیتەوە. جا وەکو بیقاعیش دەڵێ کاتێک کە دەفەرمی عهن. ئەو عهن واتە بە مانای ئەو خوریەی دێ کەوا ئەنواع ڕەنجی تێدایە، بالفعل خوای گەورە سبحانە وتعالی وەکو ئاماژە بە پێدەکا کەوا لە چیاکانیش، ومن الجبال جدد بیض وحمر مختلف الوانها وغرابیب سود، ئەنواعی ڕەنجی تێدایە، لۆیە کاتێک کە دەبتەوە خوریش ئەنواعی ڕەنجی تێدایە، ئیتر لەو لەو ڕۆژەدا حاڵی چیا وای لێ دێ وەکو لە لاوازیان وەکو خوریەک وەکو خوریەش تەشی کراو کە زۆر بە لاوازی پەرش و بڵاو بووینەوە، دەبی حاڵی ئینسان لەو ڕۆژەدا کوو بی، بە تایبەتی کەسێک کەوا خۆی ئامادە نەکردێ لەو ڕۆژە و یان ئیمانی بەو ڕۆژە نەبووە، دەبی حاڵی کوو بی، وا وەیلالە بۆ ئەو. وصلی اللە وسلم علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین وآخر دعوانا ان الحمد للە رب العالمین.